گۆرانیش تایبەت بۆ ئەڵەندی مامەقالە لەسەر داواکاریەوە ئەلێنەوە تایبەت بۆ ئەڵەندی مامەقالە هەروشی کاکاڵێت دەلایم خۆم و کاکە ئەلەندەوە پێشکەش بۆ برازدانش کاکە ڕامیاری مام زۆراکی خۆشەویست کاکە ڕابەری شێخ کاکە ڕێبەندی کاکە کۆڕە و بۆدی کاکە حەمای حاجی کاکە ڕاوێش قەراغی کاکە میرانی میرین کاکە دیاری جەوەر و کاکە ڕۆژانی ئەڤەلۆن هەروشینەوە سڵاو لە مامە ساراری خۆشەویست کاکە بریارە کاکە هەروشین هەرەوەی سەرەتا و ئەوەڵ وتم تا مردن هەدێڵمەوە ئەتکەم بە شادەمە ئادێگات بەستم بە دڵمەوە وتم ئاخر کەسی بە سەرەتا و ئەوەڵمەوە من نامزانی ئەم کوژی بە تاوان و فۆڵمەوە چەنگی ڕیشی خەفەت لێ بەستم بە کۆڵمەوە بێویژدان ڕۆشتی و دەستم خستە ناو ئەقەڵمەوە هەرەوەی تەمەن ڕۆی باوینێک پڕیاکاری ئازارە پیراوین دارێکم عەشقەکەم نادیارە ڕۆژ ئەڕواخم وەکو خۆی ئازارەکان دووبارە سەر لە دەردەم دەرناکەم چی دکتۆری ئەم شارە خۆری ئاسمانم نەما لەیلا پۆشی میێوارە شرایتەم منم کەس بۆ ڕۆژەم وەک شەوی تارە وەکو شەمشەمە کوێرە خۆمەیەم بە دیوارە ژیان لەگەڵ تۆ خەم بوو بێتۆی ژەر دژوارە چی بکەم ناچارم ڕابێم بەم دۆخەنا لەبارە ئەلەندی مامە خاڵە خەنجەری جەوەردارە چۆن کوڕی مام زۆرە بە چاوی من کاک ڕامیارە بۆ ڕابەری شێخ فازیل ئەوە تارەمنەوە دیارە بە خۆشی مام ڕێبەند بۆی دەڵێم لەو نەوارە بۆ کۆڕەوی بۆ دی کوڕبەندم ئەڵەی ڕەگبارە بۆ حەمەی حاجیان بانەڵێن بێقەرەرە کوڕی مام جەوهەرە کوڕە چاوی من مام دیارە هەرەوەی سەر تا پای ژیانی من هەمووی فکر و خەیاڵ بوو چی ئارەزوم بوو لە دڵ هەمووی ڕۆی بەتاڵ بوو ئەوەی دەردومەی نەتا هات بەسەر بەنازاڵ بوو کە زەینا ئومێدی هات نەزریان نەشەماڵ بوو هەوری شادی ڕاماڵی سەرگەشتە و بێ هەواڵ بوو ئەوەی لە ژیان بێبەش بوو منی وێرە نەماڵ بوو هەر چوار وەرزەی ژیانم هەر هەمووی وشکە ساڵ بوو ئەڵەندی مامە خاڵە ئابم شعرە خۆشحاڵ بوو بۆ ڕامیاری مام زۆرە بۆ ڕامیاری مام زۆرە بۆ ڕامیاری مام زۆرە خۆی پیاوی گەورە ماڵ بوو بە خۆشی ڕێبەرە ئەم گۆرانیە خۆشحاڵ بوو بە خۆشی ڕێبەندە بانەڵێ بێ هەواڵ بوو سڵاو لە مامە ساڵار بەندێگەڵێن ڕوومەڕۆ درەنگ ناوم هێناوی بە گۆرە سەرم خاڵ بوو هەرەوەی هەموو شتێک جوانە لە تۆ تەنانە شەڕ و خەویش نەکوشەی جوان لە دەمت خۆشە غەیبەت و زەمیش خەیاڵت ناگۆڕمەوە بە سەد دۆست و هاودەمیش یەک نیگای جوانت نادەم بە سەد دەوا و مەرهەمیش باران ڕاگرێتیش کە نایەڵێ هەور و تەمیش تا مردن لەسەر جوانیت بڵێم وت و ماکەمیش هەرچەند وەسفت ناگرێ خەجاڵەتە قەڵەمیش تۆ هەر لە لای من تازەی گەر پێپڕێ سەردەمیش گەر نەبێ بەڕابردوو وەکو یاری کۆن ئەمیش تۆ قاس و زین بەبەسە من دڵسۆزتر لە مەمیش بە خۆشی ئەلەندا ئەیڵێن تا سەد بەرهەمیش شوێنادەم بە ماندوو
هیلا گونی دەمیشم بە هیلا گونی دەمیشم